دانە دانەی تیخ و خۆڵ و بەرد و گوڵ و گیای بەردەزەرد پێڵاوەکانت ئەناسن. بێ تۆ سەختە چیا و دۆڵ و کەژ و کێوی ئەو مەڵبەندە. باڵندەکانیش ناخوێنن ئەڵێن بەردەزەرد هەتیوە بێ جامانە و پێڵاوی تۆ. شاخەوانم ئەمشەو ئەڕوانمە ئاسمان بەڵکو جارێ تەنیا جارێ بتبینمەوە و خۆت و چاوت و جامانەکەت بۆ ئاخر جار تێر تێر ماچ کەم و زەردەخەنەی سەر لێوەکەت ببم بە دیاری بۆ گەڵا زەردەکانی بەردە زەردت. ئاخ ئاخ شاخەوانم دڵم تەنگە و گریانم بێ بڕانەوەس. پێشکەش. ورەی بەرز پێم دەڵێ هەر بەرزەفڕ بم، لەسەر ئاوات و ئامانجم مکوڕ بم. تەک تەک بەخێرهاتنی بەشداربووانی ئازیز شاخەوانانی خۆشەویست دەکەین. ئێمە خۆمان بە میوان نازانین، بەڵام لە سەردەشتەوە بە خدمەت هەمووی ئێوە گەیشتووین. شانازی دەکەم کە ئەو کۆڕەتان ڕازاندۆتەوە، نیشانەی ئەوەیە کە هەمووتان ئینسانهایەکی تێگەیشتوو و پێگەیشتووی کۆمەڵگای کوردەوارین. ئازیزان و خۆشەویستان، من نامهەوێ زۆر سەرتان بێشێنم، بەڵام پێم خۆشە لە جەمعی ئێوەدا کە کەسانێکی تێگەیشتوون، ئێمە وەکوو نوێنەری کۆمەڵگاکەمان بۆ هەموو شتێک پێشەنگ بین. ئێمە کێشەمان ئەوەیە تاک تاکی ئێمە قەدری خۆمان نازانین. ئێمە هەتا بۆ خۆمان ڕێز لە خۆمان نەگرین کەس ڕێزمان لێ ناگرێت. ئێمە بۆ خۆمان دەبێ ئەو کەسانەی کە لەنێو کۆمەڵگاکەماندا مایەی شانازی ئێمەن، مێژووی ئێمە دەڕازێننەوە، ئێمە دەبێ بۆ خۆمان ڕێزیان لێ بگرین، بۆ خۆمان بیانکەین بە شانازی و گەورەیان بکەینەوە لەبەر چاوی کۆمەڵگا و گۆی زەویدا. ئێمە هەتا بۆ خۆمان پشت و پەنای یەکتر نەبین هیچ کەس بە هیچمان حیساب ناکات. جا بۆیە پێم خۆشە ئێوە کە ئینسانهایەکن هاتوونە شاخی، چون ژیان پڕە لە پرسیار و وەڵام، ئێوە جوابی وەڵامەکانتان وەرگرتۆتەوە کە ئێمە بۆ لێرەین. ئێمە بۆیە لێرەین کە ڕێز لە کەسایەتییەک دەگرین کە شانازی گەلەکەمانە. ئێمە دەبێ وەکو نوێنەر لەنێو کۆمەڵگاکەی خۆماندا کار بکەین کە ئەو کەسانەی کە تا ئێستا کەینێ بەو قەناعەتە نەگەیشتوون کە شاخەوانی، ژینگەپارێزی، چالاکی مەدەنی کەسانێکن کە دەبێ ڕێزیان لێ بگیرێ، بە ڕێز و حورمەتەوە دەبێ ئێمە کارێکی وا بکەین کە ئەوانیش بێنین بۆ لای خۆمان ڕابکێشین و وەکو چۆن لەسەر ژینگەکەمان کار دەکەین لەسەر کۆمەڵگاکەشمان کار بکەین. چیتر سەرتان نایەشێنم، کەسانێکی تریش بەڕێزانێکی تریش دەیانهەوێ کە قسەمان بۆ بکەن. لە مردن قەت نەترساوم، لە مردن قەت نەترساوم، بەڵام پێم خۆشە مەرگی من لە پێناو ئامانجێکدا بێ کە مەرگێکی تۆیش هەنگاو. بە سپاسەوە.